ئێمە دەبێ پێشێ بێنین گرفت و کێشەکانمان چارەسەر کەین، دامەزراوە پەکخراوەکانمان چاک بکەینەوە، یاسا سەروەر کەین، تەبایی. مامۆستا عەلی باپیر پەیامێکی نوێ لەبارەی ڕیفراندۆمەوە بڵاودەکاتەوە. ئەمیری کۆمەڵی ئیسلامی لە سەرەتای پەیامەکەیدا جەخت لەوە دەکاتەوە گەلی کوردستان مافی خۆیەتی نەک ڕیفراندۆم ئەنجام بدات، بەڵکو خاوەنی قەوارەی سیاسی خۆی بێت لە هەموو بەشەکانی کوردستان. مامۆستا عەلی باپیر ئەوەش دەخاتەڕوو، ئەو ڕیفراندۆمەی باس دەکرێت بە هەر هۆکارێکەوە بێت ئەنقەست یان هەڵە ئەنجام بدرێ یان نا، سەروبەر بگرێ یان نا، خراوەتە قاڵبێکی شەخسی و حیزبیەوە، ئەمەش زیانێکی زۆری پێگەیاندووە خەریکە هەر بەڕێوە لەبار بچێ. ئەمیری کۆمەڵی ئیسلامی لە پەیامەکەیدا تیشک دەخاتە سەر گرنگی زەمینەسازی بۆ پرسی ڕیفراندۆم و دەڵێت، نابێت هیچ کەس نکۆڵی لەوە بکات نەک هەر کارێکی گەورە و چارەنووسسازی وەک ڕاگەیاندنی دەوڵەت، بگرە هەر کارێکی دیکەش بەبێ زەمینەسازی و ڕێخۆشکردن سەروبەر ناگرێ یان ئەنجام نادرێ یان بێ ئاکام دەبێت و تێیدا ڕەنج بە خەسار دەبین. دەربارەی بەرەی بەڵێ و نەخێریش مامۆستا عەلی باپیر ئاماژە بەوە دەکات، وەک چۆن بەڵێ کردنی ڕەها و بێ مەرج چارەسەری کێشەکانمان و گۆچانی جادوویی نییە، بە هەمان شێوەش بە بژاردەی نەخێر دونیا نابێتە شامی شەریف. هاوکات پێی وایە بە هەڵبژاردنی نەخێر کێشە و قەیرانەکانی هەرێم بنەبڕ و چارەسەر نابن. لە درێژەی پەیامەکەیدا ئەمیری کۆمەڵی ئیسلامی باس لەوە دەکات، ئەگەر بە جدی دەمانەوێت بەرەو سەربەخۆیی بڕۆین، با هەرچی زووترە دوور لە نەفەسی حیزبی و دەمارگیری، تەبایی و لێکتێگەیشتنی سیاسی بگێڕینەوە نێو خۆمان. مامۆستا عەلی باپیر ئەوەش دەخاتەڕوو، دەبێت سەرەتا بڕیاری گێڕانی شکۆ بۆ پەرلەمان و حکومەت بدەین و ئاسایی ئەم بکەینەوە ئینجا ئاوڕێکی خێرای جدی لە ژیان و گوزەرانی خەڵک بدەینەوە و لەو هەموو ملیارانەی لەلایەن حزب و خزمن هەندێکیان بۆ حکومەتی قەرزدار و خەڵکی هەژار بگەڕێنرێنەوە. لە هەمان کاتدا ئەمیری و کۆمەڵی ئیسلامی پێیوایە دوای ئەم هەنگاوانە دەکرێت وتوێژێکی بابەتیانە و بەرپرسانە بکرێت لەبارەی ڕیفراندۆم و زەمینەسازی پرۆسەکە. لە کۆتایی پەیامەکەیدا مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان ڕایدەگەیەنێت بۆ هیچ کەس و لایەنێک ڕەوانییە بە تەنیا بڕیار بۆ خەڵک و وڵات بدات و موغامەرەی پێ بکات و قەیران و کێشەکانیشمان زۆر لەوە زیاتر و گەورەترن بە بەڵێکردن بۆ ڕیفراندۆم و نەخێر گوتن چارەسەر بکرێن.